جا بەم حسابەی ئەم بێ هەرە بێ لە ماڵەوە دانیشین سجن بین، بۆ هیچ شوێنێ نەچین. وەڵاهی خۆ ئەمە نە ڕۆژە نە مانگە نە ساڵە، هەتا هەتا ئێمە بێ هەر بەم شێوەیە بژین. ئەو پارەکانی هەر بۆ خۆی. ئێستا گرنگیم پێ با، من کە مردم پارەی ئەوم بۆ چییە؟ لەوە چێ من پێشەوە بمرم، خۆ شەرت ئەوە نییە. نابی بەس ئەم خەیاڵ و هینە حاڵی تۆ لە کوێوە هاتووە ئەمە براکەم؟ باشە کاک دکتۆر بپرسە لە چی کەمە؟ سەیارە، خانوو، خۆشگوزەرانی، هەموو شتێکم بۆ دابین کردووە، یانی تێناگەم ئەوەی کە ئەیڵێ سەر تاپای قسەکانی من بە دوور لە ڕاستی ئەبینم، هیچ شتێکی تیا نییە. یانی هەموو شتێکیشت بۆ دابین کردووە لە ماڵا؟ بە تەکید. کچی من تۆ سەیارە و هەیە، خانوو هەیە، زێڕێ هەیە، نازانم ئیتر ئەوەی کە باسی ئەکا دە یەک دوو دانیشتنی پێشوە بە زۆر شتی باس کرد. بەسە تۆ خۆ ناتوانی بە سەیارەی خۆ بچی بۆ سەیران بڕۆی بۆ گەڕان، ئەو لە ئەوروپایە، من ناڵێم من تەشجیعی خێزان ناکەم بە دزی مێردەکەیەوە، بەس پێی بڵێ من هەتا سەر چنار ئەچمەوە تا ئەزمەڕ ئەچم، با لەگەڵ دایک و باوکما با بڕۆینە تاوەکو گەلی عەلی بەگ و شەقڵاوە و نازانم چی، ئەگەر ئەمە بکەی ڕازی نابێت؟ ئینجا من سەیارەم بۆ چیە کە خۆی نەیە لەگەڵما گرنگیمان پێ نەدا و تۆزێ دڵخۆشمان نەکا، من ئەو سەیارە و ماڵ و ئاڵتونم بۆ چیە، خۆشبەختی بەوانەیە. باشە هەست ناکەی خوشکی من ئەمە لە ڕەزیلیەوە نەبێت؟ چونکە من لە پێشەکی بەرنامەکەیا بۆ بینەرانم باس کرد ئێوە هێشتا نەهاتبوون، ڕەزیلی زۆر جۆری هەیە، هەیە ئەو پارەی هەیەتی سەرفی ناکات، خۆی ڕەزیل قورچۆک یان چی، یانی هەیەتی هەر کۆیە کاتەوانێ، جاری وایە بۆ خۆشی نابێت، جەڵتەیە لێیە یا و لە ناو بۆری دەبڵ و مەبڵ و ئەشیایە بە جێ ئەمێنێ و مشکەی خوات و یا لە کونێکا ئەیشارێتەوە کەس بۆی نادۆزێ غێر بە سوتفە، بە هەر حاڵ. بەڵام ئەم من بە چیە ئەڵێم ئیلاقەی بە ڕەزیلیەوە نیە، یەکێ ڕەزیل بێ وەڵاهی سەیارە بۆ ژنی خۆی ناکڕێ کچی من. یەکێ ڕەزیل بێ ئەم هەموو زێڕەی بۆ ناکڕێ، یەکێ ڕەزیل بێ خانووی بۆ ناکڕێ بیکا بە ناویەوە، یانی کۆمەڵێ شتی کە بۆ باس کردین و جەناب جارەکەی پێشوو تەئکیدت لێ کردەوە، هەموو ئەمانە بەڵگەن کەم پیاوە ڕەزیل نییە. ئەمەی ئەم من وا هەستەکەم بە تێگەیشتنی خۆم و لە ئەنجامی ئەو دوو سێ دانیشتنەی کە دانیشتین تووشی فۆبیا بووە. فۆبیا چیە کاک دکتۆر؟ فۆبیا چیە بۆ ڕوونەکەمەوە کچی من، فۆبیا ترسێکی نائاساییە. ئێمە ترسمان هەیە تەبیعیە، ترسی سروشتی پێ ئەڵێن، هەموو کەس لێ ئەترسێ. ئێستا ئێمە کارەبایە لەوێ یەکێ تۆزە عەقڵی هەبێ دەست بۆ کارەباکە نابە چکە ئەیگرێ. ئەوە لەوێ ئاوێک هەیە یەت زۆر بەقوەتە و قوڵە و شوێنەکە و من مەلە نازانم و قوەتی ئەوەم نییە لێی دوورەکەومەوە ترسم لێی. ئاژەڵێکی دڕندە هەیە ئەزانم پەلامارمە یا لێی نزیک نابم ئەمانە فۆبیای پێ ناڵێن ئەمانە ترسی سروشتی پێ ئەڵێن هەموومان لێ ئەترسین بەڵام هەندێ ترس هەیە هەندێ کەس تووشێ بن هەموو کەس نا لە شتێک ئەترسێ کە هەموو کەس لێی ناترسێ مەسەلەن لە شوێنی تاریک ئەترسێ ئەی خەڵک هەیە بەخۆی حەزەکا شوێنەکەی تاریک بێت چێ پاڵی لێاتەوە لێ خەوێ هەموو کەس لە شوێنی تاریک ناترسێ هەیە لە شوێنی قەرەباڵغ ئەترسێ بەس شوێنی قەرەباڵغی بێ تۆقی ناچێتەوە هەیە لە شوێنی تەسک ئەترسێت هەیە لە شوێنی بەرز ئەترسێت هەیە ناوێرێ سواری تەیارە بێ فڕۆکە بێت فۆبیای هەیە هەیە ناتوانێت سواری با بڵێن پاپۆڕ و بەلەم و ئەم شتانە بێ هەیە بە سیارە هەر یەکە و شتێکی هەیە باوکە گیان ئەمەی ئەمیش تووشی ئەم واهیمەیە بووە کە سەرچاوەکەی ئەگەڕێتەوانێ ئەکید بزانە بۆ بیرکردنەوەی غەڵەتی بزانە تەجروبەیەکی هەبووە خەڵک بۆی باس کردووە ئێستا تۆقیوە لەوەی ئەگەر ئێوە لەگەڵی سەفەر بکەن ئەمرن هەمووتان. ئەو بیروبۆچوونە بیروبۆچوونێکی مەنتقی نیە تۆ شتێک ناوێری سەفەر بکەی تۆقیت بەڵام خۆت سەفەرەکەی ئەڵێ ینی فکرەکە لەسەر خۆ تەتبیق ناکەی ئەڵێ من وا سەفەرم کرد وا ڕۆشتیشم وا لە ناویش چووم لەوانەیە بڵێ هەموو شت بەدەست خوایە بۆ خۆت ئەوە خێزانەکەم و مناڵەکان ئەمێنێتەوە هەچی پارەی هەمە ئەم چەند دەفتەرەی هەمە بۆ ئەوان بەڵام ئەوانم لەگەڵا بن نەوەڵا هەمومان ئەمرین یعنی ئەمە بیر و باوەڕی نامەنتقیە دا ڕاستان تۆ علم غەیب پێ نیە براکەم بەس خوای گەورە علم الغیبی پێیە کێ لە ئێمە ئەزانێ پێنج دەقەی تر چیە بێ نەک سەفەرێ بکەم لەگەڵیا بڕۆم باشە بۆ تاقی ناکەیتەوە بۆ سەفەرێ ناکەی بڕۆ بۆ وڵاتێکی نزیکی زۆر دوور نا بزانە هیچ ڕۆیە بۆ ئەوەی بۆ پوچەڵ کردنەوەی ئەو فکرەی کە لە ناو مێشکدا هەیە. کاک دکتۆر من گوێم بۆ گرتن ئەو مەوزوعەی من مەبەست لێی خۆپەرستی نییە، ڕەزیلی نییە، پارە نییە. هەمیشە ئەترسم تووشی شتێک بین و من خۆم ئەزانم چەند بە هەژاری ئەو پارەم پەیا کردووە. ئەڵبەت ئێستا ئەگەر دیقەت لە قسەکانی بەی باسی ئەوەی کرد کە من چە پارەم هەیە. ئەگەر ڕەزیل بم ئەوە زانێ کە چەنم هەیە؟ ئەگەر ڕەزیل بم ئەو سەیارەی پێ بێ؟ ئەگەر ڕەزیل بم ئەو خانوویە کرێ بە ناوێەوە؟ ئەگەر ڕەزیل بم هەتا ئەخیر. بەڵام هیچ لەمانە نە ڕەزیلیە نە خۆپەرستیە، ئەڵبەت هەمیشە ئەترسم لەوەی کە ئەگەر پێکەوە بین هەموومان تووشی شتێک ببین. ئەوەی کە چەند وەختە بە هەژاری هێناومە و ئێستا ئەوەی هەمە ئەمەوێ بۆ ئەوان بێ. ئەگینا نە ڕەزیلیە نە خۆپەرستیە و نە شتێکە، تەنها ترسە لە هەموو ئەو شتانەی کە لە ڕۆژانە ئەیبینین کە پێکەوە هەموومان تیا بچین. بەس خۆ ئاخر ترسێکی تەبیعی نیە بەقوربان هەموو کەس وا ناکات ئەی بۆ خەڵکی تر ئەڕوا لەگەڵ خێزانی لەگەڵ ماڵ و مناڵیا بۆچی بەسە تۆ علم غەیبت پێیە چوزانی ئەمە ڕوو ئەیا بەس پێم بڵێ ئێستا خاتون گیان ئەم تووشی ئەم حاڵەتە بۆ یانی بەحقەت هەموو ئەو تێستانەش کە لەگەڵیا کردمان و ئەو فۆرمانەی یاومانەتێ یانی لە سەتان نەڵێم سەد لە سەتان 99 تووشی فۆبیا و وەسواسی بووە چ ئەفکارێکە فکرێکێتە ناو مێشکەوە چۆن هەیە دەست یەشوا دایمەن ئەڵێ دەست بۆ نمونە پاک نەبێتەوە بڕۆ بیشۆ هەرەی شواتەوە بڕۆ بیشۆ نازانم چی یا نەخۆش نیەم دکتۆر دکتۆرەکە بەخوا نام دکتۆرە معلوماتەکەی باش نیە نە بەخوام expire ئەمە نازانم چییە ئەم ئەشعەیە وایە ئەمە وایە ئەم دەرمایە expire ە یعنی ناچار دووبارەیە کاتەوە ئەمیش ئەم فکرەیەتە ناو مێشکەوە کە ئاڵێ ئێمە بڕۆین تەواو من هەرچی هەمە یەکسەر ئەمانە ینی من محاسبەی ناکەم لەسەر بیرکردنەوەکەی خۆی و ئەم هاوسەرەی تۆ بەدەست خۆی نییە ئەمە پێویستی بە چارەسەر هەیە کچی من پێویستی بە عیلاج هەیە یعنی لە جیاتی ئەوەی ئێستا شەڕ و ئاژاوە لە ناو خێزانە دروست بێ و کەوتونەتە دوو بەرەوە یەکەوی تر تاوانبارەکە کە گوێ لە قسەی ئێمە ئاگرن و یاخود ڕاویژ ئێمەتانەوێ یعنی من گەشتومەتەوە قەناعەتە ئەم پیاوەی تۆ ئەم هاوسەرەی تۆ نە ڕەزیلە نە قرچۆکە نە عەمدەن واکا نە ئەو حاڵەتانەیە کە تۆ وا لێی تێگەشتووی بڵێ ڕقی لە منە و منی خۆش ناوێ و ئەنانی و خۆپەرستە بڕوا و هەبێ ئەمە لە لایەنی دەروونی ئەم پیاوە تەواو نییە کاڵم تەواو نییە لێم عاجز نەبی کاک ڕەنجان مەبەستم ئەوە نییە خوانەخواستە ئێستا بە یەکێک بڵێ تەواو نییە وەڵێ خۆ من شێت نیم نا مەبەست ئەوە نییە ئەو بیرکردنەوەی تۆ بیرکردنەوەیەکی نەخۆشە بیرکردنەوەیەکی تەبیعی نییە لەبەرئەوە بێ تۆ لەم قۆناغەیە هاوکاری بکەی کچی من. نەکەویتە ململانێوە لەگەڵی ئەبێ هاوکاری بکەی یارمەتی بەی بۆی چارەسەر بێت ڕەزیل نییە من بۆ نمونە بۆ هێنایتەوانە کاکە بەس پێم بڵێ یەکی ڕەزیل بێ چۆن سیارە بۆ ژنی خۆی کڕێ یەکی ڕەزیل بێ چۆن هەموو زێڕەی بۆ کڕێ یەکی ڕەزیل بێ چۆن خانووە کڕەوی کا بە ناوی ژنەکەیەوە خەمە ئەخۆ ڕەزیلی خۆ دیارە باوکە ڕەزیلی ئەوەیە پارەکە کۆکەی تۆ سەرفی نەکەی بیشاریتەوە ئێ ئەم نەیکردووە ئەم ڕاستە پارەی هەیە بەڵام پارەکە ئەڵێ بازرگانی پێ ئەکەم و ئەوەتە بەرهەبوومەکەشی ئێوەی خۆن. خانووی کڕیوە بۆ تۆ کردوێ بە ناوتەوە. زێڕە ئاڵتونە نازانم چەنگە خۆ هەر بە اعترافی خۆ وتە ئەوەی هەیە. هیچتان کەم نییە ناوماڵێکی باشتان هەیە ماشاءاللە ئەڵێی ماڵە مەسولەکانن ئەوەی بە وەسفەکەی خۆتان و بە اعترافی خۆشێ. مناڵەکانی لە مەکتەبی کامەی ئەڵێی بە پارەیە دایناون. ئەی باشە ئیتر ئەگەر یەکێ ڕەزیل و قرچۆک بێ ئەمانە چۆن ئەکا کچی من؟ بەڵام ئەم ئێسا ئەو هەمووی هەیەتی خوا لەوە زیاتریشی باتێ ئیتر هەر یەکە و ئەوە خوای گەورە ئەزانێ ڕزقەیا بە کێ بەڵام ترسەکەی ئەوەیە ئەڵێ من سەفەر بکەم لەگەڵ ئەوانە مەسەلەکە پارەکە نییە مەسەلەکە ئەوەیە شتێکمان لێ بێ ئەم پارانی هەمان هەمووی ئەڕوات فەرموو کاک ڕەنج وەڵی باشە تۆ ئامادەی با پرسیارێکی ترێ لێ بکەین بۆ ئەوەی ئیسپاتی کەین ئایا ڕەزیلی یا ڕەزیل نی ئێستا تۆ ڕێی پێی لەگەڵ کەسوکاری بڕوا سەفەر بکات؟ زۆر تەبیعیە چەند پارەیشی هەیە ئەیەمێ. ترست نییە لەوەیا شتێکیان لێ بێ لەگەڵ کەسوکاری سەفەر بکا؟ نا بەس چۆن بڵێی پێکەوە نەبین هەموومان. تۆ لەگەڵیانە نەبی؟ نا. ئەی باشە خۆ توانی کچی من سەفەر بکەی؟ ئەی بۆچی خۆی نایە لەگەڵمانا؟ ئەوەی چ ئەو هەمە حیکایەتی مێشەیە. ئێ کچی من ئەوەڵێ ئەترسم شتێکمان لێ بێ. ئەی باشە تخوا با شتێکی تر کاک ڕەنج مناقەشە بکەین خوا نەخواستە ئەگەر ئەوان ئەم فکرەی تۆ با بڵێین وا دەرچوو شتێکیان لێ هاو ئینجا تۆ بە تەنیا پارەکە چی لێکەی؟ خۆی. ژنی تر هێنیتەوانێ تێ سەر لە نوێ ژیانە نوێکەیتەوە ئەبێ وای لێ بێ پارەکە چی لێکەی کچی من کوڕی من؟ خۆی کاک دکتۆر هەمیشە دڵم لایانە یانی ئەو کاتانەش کە من کە باس لەوە ئەکات کە بۆ بە تەنها ئەڕۆی یانی تەنانەت تاکو ئەڕۆم و ئەشگەڕێمەوە دڵم هەر لایانە خۆی ئەزانێ چەندین جار پەیوەندی ئەکەمەوە کە لە تەندروستی خۆی لە مناڵەکان بەڵام من هەمیشە ئەترسم لەوەی کە پێکەوە بین یانی ئەو ئاساییە لەگەڵ. برای لەگەڵ دایکی لەگەڵ باوکی بۆ چ وڵاتێک ئەڕوا ئازادە ئاساییە و هەموو مەسرەفیان ئەکەی. هەموو مەسرەفێکیشی ئەکەین لەبەرئەوە هیچ موشکیلەیەکم لەگەڵ ئەمە نییە بەڵام پێکەوە نەبین. ئەڵێ من سەفەری لەگەڵا بکەم خوا نەخواستە لەوانەیە شتێکمان لێ بێ بەس ئەوان با بە تەنیا بڕۆن ئەو ترسەم نییە. ئەمە ئێستا ئیسپاتی ئەکا کە ڕەزیلی نییە باوکە گیان چونکە ئەوتە پارەکە دەیاتێ ئیتر خۆ لەوە زیاتر تۆش نابێ هەندێ شت هەیە کچی من تۆ بێ هاوکاری بی لەم مەرحەلەیە مەرج نییە هەرچیە تۆ بە دڵتە ئەو بۆ بکە ڕاستە ئەویش مەرج نییە هەرچی ئەوە ئەیەوێت و ڕاست بێت بە کاک ڕەنج پرسیارێ لە جەناب بکەم ئەم فکرەیە بۆ ئەوەی من حەزەکەم تۆ پێویستە بە چارەسەر هەیە عاجز مەبە لێم من لە دانیشتنی پێشووشا پێش وەی بەرنامەکەش دەست پێکەین ئەم خاتوونە وتی خۆ کێشەکە هەر ئەوە نییە تەنانەت لە ناو لە ناو سلێمانیا پێویستی بە تەکسی و شت نەبێ یا پێویستی بە بە سارەکەی خۆی بڕوا ئەڵێ ڕێمان پێ ئاچین مەسەن شتێکی هەیە بۆ ناوماڵ بەس ئەڵێ تۆزێ دوور بێ پێویستی بێ بە تەکسی بڕۆم یا بە سارەکەی خۆمە قووڵ ناکا ئەڵێ خۆم ئەچم بۆتانەکەم یانی تۆ ڕێی پێ نای لە ناو شارەکەش هاتوچۆ بکە هەرە ترسی بە حادیسەی سەیارە بە شتێکی لێ بێ ئایا شتێکێ بۆ ڕوون کەمەوە من هیوادارم ئیشەڵا لە ڕێگەی ئەمانە بکەم شتانە من بەرچاوڕوونی دێم ئیتر بێ ئاخر قەرار و بڕیار لای تۆیە ئەزانی زاناکان ئەڵێن چی ئەڵێ لە سەتا نەوە و نۆی ئەوەی ئێمە لێ ترسین نایەتە دی یعنی تۆ لە سەد شت بترسە بڵێ ئەمە ئەبێ ئەمە ئەبێ ئەمە ئەبێ ئەمە بێ سەد شت لە یەکەوە تا سە نەوە و نۆی نایەتە دی احتیمالێ یەکێکیان بێت باشە تۆ بۆن یەکەکە و گرتووە نەوە و نۆکە و ئیهمال کردووە بۆ 99% یانی 99 حاڵەتیان نابێت بۆ ئەوە ناگریتە مێشکت و بە خێزانەکەو بڵێ بڕۆ سەفەر کە و منیش لەگەڵ تایم لە سەد جارە احتیمالە جارێ تووشی حادسەیە بین یانی ڕۆژانە هەزارەها حادسەی سەیارە بێت بەڵام یەک حادیسەی تەیارە نەبووە بش بێ زۆر زۆر کەمترە لە چاو ڕێگاوبانەکانمانە. مێشکی تۆش مانای نییە کە تۆ شتێ لە ناو مێشکتا گوزەری کرد و هات و چوو 100% ڕاست بێ. خۆ ئەمە قورعان نییە بەس قورعان هەمووی ڕاستە. بەڵام ئێمەی مرۆڤ غەڵەتەکەین و بیرکردنەوەکانیشمان نامەنتەقییە. ئەو بیرکردنەوەی تۆ کە وا ئەڵێی ئەزانی چ وەختێ چ کاتێ ڕاستە بێ برا بەڕێزەکەم کە تۆ علم الغیب هەبێ. یانی چ علم الغیب؟ یانی زانیاری هەبێ دەربارەی شتە شاراوەکان غیب، غائب یانی شاراوەکان. یانی نیو سەعاتی تر چی ڕوات تۆ بزانی ئەی ئەو توانایە بەس خوای گەورە هەیەتی مرۆڤ توانای پێشبینی نییە شتێ من باسی ئاوها و کەش و هەوانە ناکەم بەس ئەو ڕووداوانەی تۆ دە حەزەکەی ئێوە سەفەرێ بکەن براکەم بڕۆن من دڵنیا دەکەمەوانێ من ناڵێم وەکو تۆ علم غیبم پێ نییە بەس لەسەر ئەو معلوماتەی کە هەیە ئەم عالەمە سەفەرەکە لەوانەیە تەسەورەکەم لە سا نەوە شتێک ڕوونەیە هیچ شتێک ڕوونەیە بۆ تاقی ناکەیتەوە بۆ ناچی بۆ سەفەرێ ناکەی براکەم. کاک دکتۆر تۆ زەمانمان ئەکەی؟ براکەم کێ زەمانی کێ کا تخوا بیرکردنەوەیە من خۆم ئیسا هاتوومەتە دەرەوە کێ ئەڵێ بە سەلامەتی ئەڕۆمەوانێ ئەوە ئەوە ئەوەش هەر علم الغیبە بە قوربان بەڵام ئەی بۆ عەکسەکەی نەڵێن بڵێ بۆ بە ساغ و سەلامەتی ئەڕۆم وەکو ئەو عالەم و بە ساغ و سەلامەتی ئەگەڕێمەوە تۆ بۆ بە دوای خاڵە لاوازەکان ناگەڕی تۆ بۆ بە دوای شتە ناخۆشەکان ناگەڕی ئەخە جۆری بیرکردنەوەکەشی بیرکردنەوەیەکی زۆر زۆر ڕەشبینانەیە.